من هەر تۆم هەنی بە عاڵەمی کار و ئاگیان من ئەسەر و تۆ بە عاڵەمی کار و ئازیز من ئەسەر و تۆ گوناحم چیشە ئازیز دڵ هەرما چوو تۆ گوناحم چیشە گیانیم دڵ هەرما چوو تۆ دڵەکە و منی پیچیان ئازیز بە دڵەکە و تۆ دڵەکە و منی پیچیان گیانم بە دڵەکە و تۆ تا دنیا دنیان کەسیم جیامە بووە تا دنیا دنیان گیانیم جیامە بووە. توڕەم کەرەوە گیانیم جەگوشە و چەمە و توڕەم کەرەوە کەسیم جەگوشە و چەمە و بەدڵەکەمی کەر و گیانیم بەیاگی خەمە و بەدڵەکەمی کەر و گیانیم بەیاگی خەمە و پێشکەشتان. دەمت خۆش بێت دەست خۆش بەخێر بیت سەرچاو خۆشەویستانی گەڕیان میدیا سڵاوتان لێبێ بەختەوەرم ئەمڕۆ لە ناو ستۆدیۆکانی گەڕیان میدیا لە کەناڵی گەڕیان لە خزمەتانان بۆ پێشکەشکردنی بەرنمەیەک تری بەستە و گۆرانی کە ئەم بەرنامەی ئەمڕۆ من زۆر تایبەتە بەلای خۆمەوە لەبەرەوەی خانمێکی بوێر خانمێکی کورد خانمێکی هەورامی هونەرێکی هەورامی ڕەسەنمان پێشکەشەکە ئەو ئەوەندە بوێرە هەمیشە وەکو بینراوە لای زۆرتان لەواچێ ئاشنا بن پێی بەخۆی و دەفەکەیەوە هەموو کات حزورێکی باش هەیە لە سۆشیال میدیا و لە ناو ئینستاگرام و لەو page انەی کە ئێوە بینوتانە خانمێکی کورد ئەو بە تەنیا خۆی شۆڕشێکە بۆ هونەر بۆ کلتور ئەویش خاتوو ژاڵە هەورامیە زۆر بە گەرمی بەخێرهاتن دەکەم. سپاس کەرو کاکە جەزا گیان من ئەوڵ بە زوانی هەورامی. زۆر حەز دەکەم من خۆزگە هەورامی بزانیایە بۆیە زیاتر بە هەورامی بەخێرهاتن. سلام کەرو پێی خزمەت و گردی تا پێی تەمام شەبەکەکە تا و رادیۆکە تا و هەر کەسێ ساوای مەمەژنۆ سلامش کەرو زۆر زۆر سپاس تا کەرو کێ زەحمەت تەکێشە و من تا داوەت کردنە سپاس تا کەرو. زۆر زۆر سپاس بەڕاستی من زۆر زۆر خۆشحاڵم بەختەوەرم کە ئەمڕۆ لە ناو ستۆدیۆ جارێک تر ئەڵێمەوە هەمیشە خانمان زۆر کەمترە هاتنە مەدانی هونەر لە بەرەوەی کولتوری کوردەواری وا بوو بەڵام ئێستا سپاس بەخوا ماوەیەکە کە منم خانمە قەشەنگ و خانمە کوردەواریە بە جلوبەرگە کوردەواری و بە هونەری کوردی وەک هەمیشە حزوریان هەیە ئەوە مایەی خۆشحاڵیە ئەوەتا هەر یەکەم comment خاتونێک بە ناوی هێرۆ عەلی ئەڵێ سڵاو لە ژاڵە خانم بەخێر بێت بۆ گەڕێ میدیا دەنگی نەڕزێت سڵاو لە هەورامان سڵاو بۆ تۆ خاتو هێرۆ ئامانج کەمالیش هەر چەپچێ گوڵی بۆ ناردووی هێرۆ خان ئەڵێ سڵاو لە کاک زۆ گەڕێم زۆر زۆر سپاس دەکەم. بە سوانێکی شیرینی سۆرانیچ، ئەڵبەتە ئێمە هەموومان کوردین فەرقمان نییە، ئەوەڵ جار بە سوانی هەورامی سڵاوم کرد، ئێسەش بە زوانی سۆرانی سڵام هەیە بۆ تەواوی ئەوانە کێ بینەر و بیسەری ئێمەن، زۆر زۆر سپاستان ئەکەم، دەس و چاوتان ماچەکەم، لە هەر کوێ نان ئیشەڵا دڵتان خۆش بێت و هەر لەبتان هەمیشە خەندان. خاتوونەکی هاوڕێمان ئەوە باشە فریام کەوت وەڵا ئادەنگە و وەش و زەریفە نەرزە تا ئەو فریام کەوت ئادەنگە و ئادەنگە وەش و زەریفە نەرزە قوربانە باشە بەخێر بێ خانی دیارە وەڵا دەنگی خۆش بێ دەنگی نەرزێ ئەوە زۆر خۆشحاڵم لێ بەسلایی دەڕایگرێ گەر بەڵێ خۆشەویستانم ئەمڕۆ لە ستۆدیۆ هەوڵێم زیاتر ئەگەر پرسیاری بەس یەکەمی لێکەم خاتوو ژاڵە لە ڕۆژهەڵات لە شاری سنەی ئازیز کە پایتەختی مۆسیقایە لە هەموو کوردستان ئێمە شانازی پێوەکەین شاری هەزار دەفە شاری هەزاران هونەرمەندە شاری بان لەیلاخ و لەیلاخ و لەیلاخەکانە شاری گەڕیانە ئێمە ئەم کەناڵەمان نانەوە گەڕیان سنە شاری گەڕیانە مەڵبندی گەڕیانە من زۆر خۆشحاڵم ئایا بەڕێزتان لەوێ کە بەشداریەکەی زیاتر لە هیچ جارە لە ڤیستیڤاڵە لە لە بۆنە تایبەتەکانە بەشدار ئەبیت؟ نەوەڵا من تایسە لە هیچ جێکا بەشدار نەبووم چەندانێ گۆرانی مەبەستی خۆمان ماڵی ژنانی هەورامان و یا ئەو کاتە بۆ چەند جێگەی تری بۆ مەراسمیان بوو بەشداریم کردووە بەس بۆ مستەقیم ئاوا بچم بە شەبەکەکەەوە بۆ شتێک غێرەس کوردسات لەوێ جێک نەچووم گۆرانی وتوە ئەویش بەس چەند ڕۆژم پێش لە کوردسات بەرنامێکم بوو ئیتر تایسە جێک نەچووم. وەڵا پێم خۆشە من سپاسی خاتوو هەڵاڵە شەوکەت لهۆنی شاعیرەکەم هاوڕێی خۆشەویست و ئازیزمان کە تۆی بە ئێمە ناساند. زۆر سپاست دەکەم. بە قەولی خۆتان تۆی بە ئێمە مەعریفی کرد بۆ ئەم بەرنامەیە. یاخوا بەخێر بێ سەر چاوان. کاکە هەردی ڕەوف گیان ئەڵێ سڵاوی ناردووە کاک وەلی نەجمەدین چەپچێ گوڵی ناردووە خاتوو بانە بانە عیرفان ئەڵێ سڵاو لە کاک زا ئازیز بێ هەمیشە سەرکەوتوو بێ سڵاوی بۆ تۆ ناردووە بەخێرهاتنی گەرمت دەکا. قوربانت بم خاتوون گیان یاخوا بەخێر بێی. زۆر سپاس. ئێمە هەوڵێین ئەمڕۆ زیاتر گوێمان لە دەنگی تۆ بێت، حەزەکەین ئاشنامان کەی بە هونەری هەورامان. ئەوەی کە ئێستا پێشکەشی کرد نازانم ئەگەر بە تەواوی سیاچەمانە نەبوو، چونکە ڕەنگە ئەوانە وردە بەزمن. جۆرێک بوو لە سیاچەمانە، بەس سیاچەمانە بە جۆری تر جۆرێ بووە. سیاچەمانە ئەتوانی سیاچەمانە بخوێنی؟ ئەوانە کە سیاچەمانیان وتووە ئێمە حەدمان نییە و ناتوانین سیاچەمانە ئەوان وەکو مامۆستا عوسمان وەکو مامۆستا حەمە حوسێن و مامۆستا گۆرانە سیاچەمانە واقعا سیاچەمانە کاری ئێمە نییە ئێمە بەس ئێمە توانین وردە بەزم بڵین زۆر سیاچەمانە بۆ ئێمە زۆر سەنگینە زۆر وەلێ خۆ بین بین بە خۆمانەوە خوێنین وەلێ تر. وەڵا حەزەکەین بە دایرەکەوە یا بە دەفەکەشەوە گوێمان لە بەزمێکی تر بێ لە بەزمەکانی هەورامی بێ خۆشترە. هەورامی ئەم بەزمتانە سۆرانی پێشکەشەکەم خان هاتووە. سۆرانیە باشە. پێشکەش بە هەمووتان هاوڕێیان ئەگەر هیچ کەم و کەسێکی بوو بە گۆری خۆتان کەم و کەسری نییە دڵنیام. خانەتیا گوڵەکەم خانەتیا خانەتیا گوڵەکەم خانەتیا خانە گەورەکەی هەورامان هاتیا هەورامان هاتیا ئێوە دەنگمەکەن میوانمان هاتیا میوانمان هاتیا. یاخوا بەخێر بێی بەسەر و چێما بەسەر و چێما یاخوا بەخێر بێی بەسەر و چێما بەسەر و چێما چاگۆ تۆ ئامەی خەم و من ڕێما خەم و من ڕێما هێدا هەی بیدا و هەی بیداوی من هەی بیداوی من بێداوم بەدەن شەو تەنیایی من شەو تەنیایی من خانەتە گوڵەکەم خانەتە خانەتە گوڵەکەم خانەتە خانە گەورەکەی هەورامان هاتیا هەورامان هاتیا ئێوە دەنگ مەکەن میوانمان هاتیا میوانمان هاتیا میوان بەخێر بێی بەسەر و چێما بەسەر و چێما میوان بەخێر بێی بەسەر و چێما بەسەر و چێما چاگۆ تۆ ئامەی خەم و من ڕێما خەم و من ڕێما. من غەریبەکەی گوشەی شارانم گوشەی شارانم. من غەریبەکەی گوشەی شارانم گوشەی شارانم. دڵی نشینگای سەر دیارانم سەر دیارانم. دڵی نشینگای سەر دیارانم سەر دیارانم. یاخوا غەریبان هیچ کوشانەیش و هیچ کوشانەیش و. یاخوا غەریبان هیچ کوشانەیش و هیچ کوشانەیش و. خۆ کەس شانیان تا ناشاکیش و تا ناشاکیش و. خانەتیا گوڵەکەم خانەتیا خانەتیا گوڵەکەم خانەتیا خانە گەورەکەی هەورامان هاتیا هەورامان هاتیا. ئێوە دەنگمەکەن میوانمان هاتیا میوانمان هاتیا. یاخوا بەخێر بێی میمانی ئازیز میمانی ئازیز. یاخوا بەخێر بێی میمانی ئازیز میمانی ئازیز. یام ڕۆژی بەهار یام شەوی پاییز یام شەوی پاییز. خانەتیا گوڵەکەم خانەتیا خانەتیا گوڵەکەم خانەتیا خانە گەورەکەی هەورامان هاتیا هەورامان هاتیا. ئێوە دەنگمەکەن میوانمان هاتیا میوانمان هاتیا. پێشکەش بە هەمووتان. دەم خۆش. کە ڕۆشۆ بەس وێمان وەشۆ. بۆیان نووسیم وێمان وەشە. پێشکەش بە هەمووتان هاوڕێ. دەست خۆش. یعنی ئەوە ئەو هاوڕێ خۆشەویستانەم فریامەکەون هەندێک ئەڵێ هەر بژی ژنی زاگرۆسیان. قوربانە سپاس. بۆیان نووسیت کاکە سۆران دەست خۆش خاتوو ژاڵە گیان. خاتوو هەڵاڵە بۆی نووسی هەڵاڵە شەوکەت هۆنی. دەست خۆش کاک ززا. من لە خزمەت یابم خاتوو ڕووناکیش چەپچێ گوڵی بۆ ناردووی. دەستان خۆش بێ زۆر سپاس. خاتوو هێرۆ هەر بە هەمیشەیی ئەڵێ بەخێر بێتەوە دەستخۆشی دێکە خاتوو هێرۆ. زۆر سپاستان ئەکەم. خاتوو ژاڵە ئەلبەتە من ئێمڕۆ زۆر سڵام خاس نییە سەرمام ئەوە ئەگەر کەمە سەرمام خواردووە تا لەبەردنەکەم لە هەمووتان هاوڕێیان ببەخش. باوەڕت هەبێ بەرنامەکانی ئێمە چونکە هەمیشە زیندووە بەرنامەی live ە زۆر جار و کێشانە دروستە بێ ئەو هونەرمەندانەی کە یەن بۆ لای ئێمە ناخۆشەکەشی لەوە کاک گۆرانەبێ و سێ قات بە قادرمەکانە سێ نهۆمێتە سەرەوە ئیتر هەناسی تیا نامێنێ فەقیرەکە یەت ئێرە نازانم چۆن گۆرانی بۆ وترێ هیلاک بووی وانیە لە قادرمەکان ئەرێ کەم هیلاک بووین هاتنە ژوورێ. کاکە دلێر جەباری هونەرمەند دەست سڵاوتان لێ بێ مامە جەزا بە خێراتنی میوانە بەڕێزەکەتان ئەکەم بەخێر بێ سەرچاوان ئەم خاتوونە کوردە بەڕاستی و چەند خاتوونێکی تری ئاوا جاری تر ئەڵێم بوێر ئەمانە ئەمانە زۆر ئازان مادەم بەو شێوەیە توانن خزمەتی هونەری نەتەوەکەیان بکەین من خۆم باش بیرمێ سی ساڵێک پێش ئێستا ئێمەی پیاوانیش لە سلێمانی کە هونەرمان ئەکرد هەمیشە ناو و ناتۆرەیان دواخستین زۆر یعنی بەڕاستی زۆر زۆر جاری وایە تووشی کێشە ئەبووین من جاری وا بوو دایک و باوکم دایکم بە ڕەحمەت بێ زۆر هانیان کە فێری موزیک بم بەڵام هەندێک کە سوکارم دایکم مەبوو کە هاتن بۆ ماڵمان تووڕە بوونەوەی نابێ مۆسیقا عیبە و حەیامانە چێ و ئەو شتانە تۆ کەس لەلایەن خزم لەلایەن خانەوادەی خۆت لە لایەن برا باوک کەسوکار هیچ ڕێگری لێ ناکەن پێیان ناخۆش نییە؟ بەڵێ وەڵا زۆر پێیان ناخۆش بوو وەلێ بەس من زوو پافشاریم کرد لەسەرەوە کە حەتمەن ئەشێ گۆرانی بڵێم شاید ئایسە بیشتر لە خزمەکانم و هاوڕێکانم ئەلبەتە خزمەکانم فرەتر قسە لەگەڵم ناکەن ژن بۆ گۆرانیە خوێنی وەلێ من هەر بەس چ خراپیەکی تیا گۆرانی بخوێنی؟ وەڵا ژن ژن نابێ ئافرەت نابێ گۆرانی بێژێ بەڕاستی ژن نابێ گۆرانی بەڕاستی بێژێ نابێ. ژن ئەبێ هەموو شتێک وەکو پیاو مەسەن ژن ئەبێ ماشێن لێبخوڕێ ژن ئەبێت فەرمان ببێ ژن ئەبێ بەڕێوبەری فەرم دایرەیەکی حکومەت بێ ژن ئەبێت ئەچێ بۆ ئاسمان لەگەڵ ئەو ئەو تیمانە وایە بە قوربان لەو بینە خوێندمەوە لە جا من هەموو کارەکانی چون پیاوانەیە من واقعا لە ئێرانە سایەقم یعنی ماشینم هەیە ئەم بین شاریەکان مسافرە بۆم جا ئەگەر ژنێک نەتوانێ ئەمە زۆر برنگە ئەڵێ ئەڵێ سیاری خەتی پێ لای خوانانێ مسافر یعنی بین بین شاریەکان بین شاریەکانی لە بینی شارێک بۆ شاری تر. سەیارەی نەفەری پێیە ئافەرم ئەوەش هەر. من مەبەستم ئەوەیە کاکە جەزا ئەگەر ژن خۆی ئافرەت خۆی مەیلی بوێ هەر کاری ئەتوانێ بکا ئیسا چە گۆرانی وێژن بێ چێ کاری دەرەوە بێ چێ سایەقەڕان بێ چێ هەر کارێک بێ ئەگەر ژن خۆی مەیلی بێ ئەتوانێ ئەو کارە بکات. من لەو بەینە خوێندمەوە ئەڵێ ژنێکی هەر خانمێکی ڕۆژهەڵاتیە لەناو تیمێکایە کە لەگەڵ ناسایە چن بۆ ئاسمان یانی ئەوە زۆر زۆر گرنگە یعنی خۆ ئەمە ژن ئەتوانێ وەکو پیشان بەشانی پیاو کاک سامان کەریم تا لە هۆڵنداوە سڵاوی نادۆ بۆ خانمە بەڕێزە. کاکە سامان گیان سپاست کەر و قوربانت هەرچی گەوە تاگە سلامت کەر بۆ قوربان. وەڵا ئێستا گۆرانی کە پێشکەشی کردن بەخۆشەکەی لا بوو بەزمی گەڕیان بوو ئەوە ئێمەش هەر گەڕیانمان دایمە حەزیە خۆم ویستم لە سەرەتاوە پێی بڵێم بڵێم ئەگەر مادەم لە گەڕیانی گۆرانیی گەڕیان چونکە لە سنە هەمووی گەڕیان ئەخوێنێت کەچی خۆی پێشکەشی کردین دەستی خۆش بێت سوپاسێکم حەزیشەکەن جەمال لە بەزمەکانی لە هەواڵەوە وتی بەس بە هەورامیش قساکەم پەیامەکانی خۆشم بە هەورامیە گەێنم ئەمنش پێم خۆشە چکە من هەفتەی پێشوو بەرنامێکمان کرد بۆ فەرزادی ئەمینی لەگەڵ سیروانی خالیدی بەڕاستی من لەوێش داوای لێبوردنم لە هەورامیەکان کرد وتمان لە کەناڵی گەڕیا میدیا کەمترین گۆرانیمان بۆ هونەری هەورامی کردووە چونکە بەڕاستی هونەری هەورامی هونەرێکی ئەوەندە ڕەسەنە کە سەدان بەرنامەی بۆ بکەیت تەواو نابێ. دەست خۆش بێ کاکە جەزا گیان لوتفت هەیە زۆر سپاس کاکە ئیدریسی بێداران کەسێکی زۆر خۆشەویستی هەموو کوردستانە ئیدریسی بێدارانیشە و پێش پێشکەشکاری بەتوانا و ڕاگەیاندکاری سەرکەوتوو چەپکێ گوڵی بۆ ناردووی. دەستت خۆش بێ کاکە گیان زۆر سپاست دەکەم. زۆر سپاس حەزمان حەزمان لە گۆرانی هەورامی گوێمان لێ بێ ئیتر نازانم چیمان پێشکەش بکەی. چاو گۆرانی ئەم گۆرانیە شعرین خۆمە وەلێ تر نازانم گۆرانیەکەی بە کۆن و چیاوێ زووتر نازانم وەلێ شعرەکانی خۆمە یعنی مەنتەقەی خۆمانە بەس بە مەنتەقەی خۆمانە وتومە پیشکەش هەمووتانەکەم. دەست خۆش بێ. ئەچۆ من گەرەکمە مەنتەقەی خۆشمان پێیان بناسێنم چۆن بەڕاستی نییە مەنتەقێکی زۆر خۆش. مەنتەقەی خۆتان هەر سنەیە یا دەروی سنەیە؟ من دۆری سنەیە تقریبا. کوێیە؟ ناوی چییە؟ ناوی نیێرە نیێری. نیێرم بیستووە بەڵێ. ئەرێ نیێندەی لادێ لێ لادێکانی سنەیە. زۆر زۆر خۆشحاڵم ئەوەی کە من خۆشحاڵم سنە و جارە سنە کە جارێکی تر باسێکم کلتورێکی زۆر جوانیان پاراستووە مەگەر ناوچەی هەجیج و ئەوانە بەو شێوەیە کلتوریان پاراستبێ کە ئەمانە هەمووی جێگەی خۆشحاڵیە هونەرمەندی میلی دەنگخۆش ئەرجومەن هەورامیش ئەڵە سڵاو و ڕێز سڵاوی ڕێزی ناردووە کاک ئەرجومەنی گۆرانی بۆ هەمووتان چەمی گردیتا ماچ کرد و ئازیزە سپاس پێ گردیتا. سپاس ئەرجومەن جان گوێمان لە خاتوو ژاڵە هەورامیە بێت گۆرانی ترمان پێشکەش بکە ئەی هەورام. بەسەر چاو. ئەی خواچی وێشێن گیان سبح هاری یارای خواچی وێشێن گیان سبح هاری ئەرن یەرۆ بلیمی گیان پمیرگە واری گیان یەرۆ بلیمی ئەر پمیرگە واری گیان سڵامی ژوێنۆ گیان ڕاکی میر گواری و ئەر سڵامی ژوێنۆ گیان ڕاکی میر گواری و گیان بوڵەش ماچ کەر و ئەری هەوارگەوە پاری و گیان بوڵەش ماچ کەر و ئەرێ هەوارگەوە پاری و گیان قەڵامەیمی ئەرێ میرگواری ئەرێ دیمی گیان کەم کەم کوڕی مریەم ئەرێ جواوش کەریە دیمی گیان کەم کەم کوڕی مریەم ئەرێ جواوش کەریە دیمی گیان هەوای بێناو بێن گیان دووبەندی یارێن هێری هەوای بێناو بێن گیان دووبەندی یارێن یاری یا کوڕی مریەمێن گیان یا میرگەوارێن یاری یا کوڕی مریەمێن. گیان یا میرگە وارن گیان میرگە وارۆ ئاخ پاتوشکە و تەبوو گیان خاکش پەی دیدەم ئەریش سرەوە تەبوو گیان خاکش پەی دیدەم ئەریش سرەوە تەبوو گیان هەوارە و هەوار ئەری دیارە و دیار گیان هەوارە و هەوار گیان دیارە و دیار هەر هەر من مەنینا ئەرماتەم و غەمبار گیان هەر مەنینا ئەرماتەم و غەمبار. دەمە خۆش بێ زۆر دەستخۆشی دەکەم قوربانش ئادەنگ و تۆ زوانش ئەیامە ئەوە بۆیان نووسی کاکە جەمال ئەمینی خۆشەویست و هاوڕێ و برا و هاوڕێ دێرین لە نیویۆرکەوە لە ئەمریکا ئەڵە سڵاو ڕێز بۆ ئەو دژنە سەربەرزە. زۆر سپاس بۆ هەمووتان منی سڵاوم هەیە بۆ تەمامیتان بۆ هەمووتان هاوڕێیان زۆر سپاستان ئەکەم. خاتوونی هونەرمەند و هاوڕێی خۆشەویست و ئەندامی خۆمان خاتوو شەیدا خەیرئابادی ئەویش هەر خەڵکی سنەیە ئەویش لە سویدەوە سڵاو و ڕێز و چەپکە گوڵی بە سڵام بان چاو زۆر سامان کەریم لە هۆڵەنداوە دنیا گوڵی بە ناردووی هونەر شەمێرانی هاوڕێ خۆمانە بەڵێ هونەرجان هونەر شەمێرانی هونەری هاوڕێ خۆشەویستم ئەو هونەری کە هەر چاوەڕێین لە گەڕێمیدیا خۆی لێرە لێرە دانیشە بەرنمەیەکمان پێشکەش بکە سڵاو ڕێزی وەنادۆلە دەمە تۆش بۆ خات و ژاڵە زۆر سپاس نەرگیان فایق محەممەد سڵاو جەهۆرامانی سامان کەریم وەڵا هەر حەشتەکە سامان هاوبەش خەلیلی هاوڕێ خۆشەویستمان ئەندامی خۆمان دنیا ڕێز و سڵاوی نردووە هەمویان دەستخۆشیت لێکەن خاتون زۆر سپاستانەکەم ئەوە تا هەرەوە بەس بێڵە بۆ ئەو خاتونە سەربەرزە لە نیویۆرکەوە کاک جەمال هەرگیز comment نانووسێ بەس دیارە یعنی یەکەم سەرسامە بە هونەرەکە و دووەمیان ئێمە خاتونی هونەرمەندمان زۆر کەمە هەندێک ژوانەی کە هەیە بەداخەوە ئەوانە هونەری کوردیان تێکگاوە جەماعەتێک خانم پیا بوون من ڕێزم هەیە بۆیان بۆیە ئێمە بۆیە ئەو ئەزمەیەکی زۆر گەورەمانەیە کە لێمان پرسن بۆ گەڕیا میدیا هونەرمەندە ژنەکان بانگێژ ناکەن بەڕاستی هەندێکیان گۆرانی کوردیان شێواندووە مەسەلەن پێیان وایە لە کلیپەکانە جۆرێک تر نمایشەکەن جل و بەرگ و یا بە شێوەیەکی نەشیاو لە دابونەریتی کوردەواری و من ئەزێک خاتونێکی ئاوا هەبێت بە جل و بەرگی کوردی و ڕەسەنایەتیەوە بەسەر سەر و بەسەر چاوم بیاناریەکەین بەڵام ئەوانە کلیپ دەرەکەن گۆرانی نییە کلیپەکەشان فلیمەکەی بە زمانی ئێمان فلیم بەرداریەوە جنا خۆ گۆرانی نییە ئەجناگە گۆرانی هەبووە من بانگ مەکردن و سەر سەر و سەرچاوم. خاتوو نەرمین ڕەزای هونەرمەند ئەندامی دەستەی باڵای کۆمەڵەی هونەری ملی کوردستان دەستتان خۆش بێت سەرکەوتوو بن سڵاو ئەویش هونەرمەندێکی زۆر خۆشەویستە کاکە هونەرجان ئەڵێ لە خزمەتان ئەمێن ئیشەڵا یەتە ناو گەڕیان ئێمە لە خزمەتی. قەوڵی داوە بێ قەوڵی داوە. بەڵای خۆ کەسێک داوای کردبوو کا بزانم کاک سامان بوو منیش هەر داوام کردو ئەگەر توانی ئایا ئارۆ ڕامکۆتە نەتوانی بڵێ وەڵا ئەوە یەکێکە لە حەزەکانی من کاک بران ئەزانێ هەر کاتێ لەگەی کاک برهان و ستافەکەمان لێرە کە خۆشبەختیانە دوانیان هەورامی ناوانیش هەموو کات حەزم لە گۆرانی ئارۆ ڕامکۆتەنە و ئەنج بۆیان نووسیویت کۆنە هەوارن. بانچا لە ئاخرە پێشکەشتان لە ئاخرە باشە ئێستا کابێ گۆرانێکمان ئامادەی بە دەفەوە گۆرانیتان پێشکەشکەم حەج گۆرانێک بێ کە پێت خۆش بێ ئێمە بەڕاستی ئەمڕۆ کەمە کەمێک خۆمان بە دەرگرت لە گۆرانی شاد. لەبەرەوە ئەڕۆڵە لەیلایەکە لەبەروی پێویستمان بە لەیلایەکەی لە دڵەوە لە ئێستا هەمومان خەمبارین بۆ هەولێر بۆ کارەساتێ لە هەولێر ڕوویاوە ئەمڕۆ بەرنامە شادەکانمان ڕاگرت بوو بەعام لەبەروی ئێمە هاوخەمی خەڵکی هەولێری خۆشەویستین ئەو لەیلایە ئێستا لە شوێنی خۆیەتی بەڕاستی سپاس دەکەینەکە پێشکەشمان کرد خواهشەکەم منیش زۆر ناڕەحەت بووم دوێکە خەبەر بەخوا بۆ مناڵە تێر گریاوم جا من پێ لە هەولێر بووم دوێنەکەی تەواشای گوشێکم کرد زۆر زۆر ناڕەحەت بووم ئومیدوارم هەلێرە و سەرخۆشیەکەم لەو بەڵام ناکرێت ژیان ناوەستێ ئێمە هونەر نابێت ئێمە نابێت لەبەر ناحەزەکان و دوژمنەکان هونەری کوردی بوەستێنین نەجینا بەڕاستی دڵمان پڕە لە خەم و ژان هەروەڵا وایە. بفەرموو ئەچینە لای لایلایەک بە دەنگی خاتوو ژاڵ هەورامی هونەرمەند. لایلایە گوڵی. لای لایەوە کورپەکەی شیرینم لایەوە لای لایە گوڵی لای لایەوە کورپەکەی شیرینم لایەوە ئەری شەوگاری درەنگی گەوە ڕۆڵە گیان بۆ خەوت ناوەیەوە توخوا شەوگاری درەنگی گەوە کورپە گیان بۆ خەوت ناوەیەوە. هەری یاخوا بەخێری بەی کورپە گیان بەسەر و چێمەوە ئەری یاخوا بەخێری بەی ڕۆڵە گیان بەسەر و چێوەمەوە ئەری چاگەوە تو ئاوامەی کورپە گیان خەموو من ڕێومەوە توخوا چاگەوە تو ئاوامەی ڕۆڵە گیان خەموو من ڕێومەوە. ئەرێ لای لای و پەیکەر و ڕۆڵە گیان بە شەوە دماوانی توخوا بەشکەمی تو بوسی کورپە گیان هەرتاوە بەیاوانی ئەرێ بەشکەمی تو بوسی ڕۆڵە گیانە تاوە بەیاوانی ئەرێ لای لای و پەیکەر و ڕۆڵە گیان وەرم و خەیری دی بووە ئەرێ لای لای و پەیکەور و ڕۆڵە گیان وەرم و خەیری دی بوو توخوا دەس و فریشتڵەوەکە ڕۆڵە گیان چیر و سەرە دی بوو توخوا دەس و فریشتڵەوەکە کورپە گیان چیر و سەرە دی بوو ئەری لای لای و پەیکەوەر و ڕۆڵە گیان تاس و حیسە و حەری گیان بەشکەمی غەمە و کامی ڕۆڵە گیان بەرپی و شانجە و سەری توخوا بەشکەمی غەمە و کامی کورپە گیان بەرپی و شاجە و سەری لای لایە گوڵێمی لای لایە و کورپەکەی شیرینم لایە و وەڵا شەوگاری درەنگە و کورپە گیان بۆت خەوت ناوایە و پێشکەش بە هەمووتان. سپاس دەکەم لە دوایین کۆمێنتەوە دەست پێکەم ئەڵێ ئا دەسەوەش بۆ پێی. پێشکەش بە هەمووتان. ئا لای لایەوە شەمەتی گیان چاوت ماچ کەرەوە. قوربانت پێشکەشتان بێ. خاتوو شەیدا خێرابادی هونەرمەند سڵاو بۆ کاک زای بەڕێز دەستان خۆش بێت دەستی ئەو خانمەش خۆش بێت. زۆر سپاس. خاتوو شەیدا گیان لێرەوە تا سوێد سڵاو ڕێز بۆ تۆ بەڕاستی ئێمە بیرتەکەین تۆش دەمێکە دابڕاوی لە ئێمە بە هیوای دیدارین لەگەڵ بەڕێزتانە. بەڕاستی ئەوە هونەری کوردیە بە تایبەتی هونەری هەورامی ئەو چریکە و سۆزی کە لە قوڕگی هونەرمەندی هەورامی هەیە زۆر جیاوازترە ینی مەسەلەن وەکو خۆی ئاماژەی پێکرد سیاچەمانە کەم کەس هەیە لەم دنیاە هەیە مەسەلەن ئەم دنیاە چەند گەورەیە ئەم دنیاە لەم سەری دنیاوە بیگرە هەتا ئەو سەری دنیا چەند کەسێکی کەم ئەتوانن سیاچەمانە بخوێنن یعنی ئەوەنە قورسە هونەرێکی ئەوەنە یعنی باوەڕ ناکەم 50 کەسە بێت لەم دنیای بتوانێت سیاچەمانە بخوێنن ئەوەنە ژمارەیەکی کەم کە ئەتوانن هونەرێکی ئەونە بەرزە. شێخ ڕەزا ئەڵێ خوای گەورە کاکە زامان لێ نەسەنگێ کاکە شێخ گیان بە قوربانم سواس دەکەم. بەرنامەکە بێ ڕکابەرە کاک سامان بە قوربانم چاو ماجەکەم سپاس دەکەم. خاتو شەیدا. ئەگە ویستان زیاتر ڕۆژانە یا شەوانە یا زۆر کات بزانن ئەم خانمە هونەرەکەی هەمیشە لە ڕێگەی ئەکاونتەکەی خۆیەوە لە ئینستاگرام ئەتوانن دایمە بینەری بن لایڤەکانی خۆی زۆر جارەک و خانمێکی بوێر بە خۆی و دەفەکەیەوە هونەرێکی جوانتان پێشکەشەکە بوران هەورامی هاوکار و هەمیشەییمان دەنگخۆش و کامێرەمان و هاوکاری هەمیشەیی و کارمەندی خۆبەخشی گەڕای میدیاڵە دەنگەوەش بۆ دەنگەوەش بۆ خاتوو ژاڵە. قوربانە سپاس بۆ هەمووتان هاوڕێ سڵاو بۆ هەمووتان. خاتوو ئارەزوو عەین نەشد ئەوە دیارە هاتە ناو لایڤەکەوە سڵاو و ڕێزی هەیە بۆت خاتوو ئارەزوو شاعیر و دەنگخۆش. زۆر سپاستان دەکەم هاوڕێیان زۆر سپاس بۆ هەمووتان چاوتان ماچەکەم ئومیدوارم بتانم ئێمڕۆ هەتا کەی لە سلێمانیت؟ وەڵا من شاید تا سێشەم. هەتا سێشەمە خاتوو ژاڵە لە سلێمانیە هەرچ میدیایەکی تر حەزی کرد ئەم خاتوو ژاڵەیە هونەرەکەی بناسێنێت هەتا چوارشەمە لێرەیە شەیدا خێرابەتیەڵ ئازیز و بەڕێزی کاک جزا گیان سپاس خاتوو شەیدا گیان سپاس دەکەم جا لەبەرەوە ئێمە لە گەڕیا میدیا زۆر خۆشحاڵە بین چکەم بەرنمەیە ئەمێنێتەوە و هەمیشە لە تەلەڤیزیۆنی گەڕیان ئێستا نازانم ئەگەر کاک ڕێباز پێم وابێ ڕاستەوخۆ لە channel ی یوتوب لە فەیسبوک ڕاستەوخۆ ڕوە لە تەلەڤیزیۆنی گەڕیان لە فەیسبوک لە گەڕیان ئێستا بە ڕاستەوخۆمان بینم لە تیکتۆکیش هاوڕێیان تیکتۆک سڵاو ڕێز بۆیەوە. سڵاو ڕێز بۆ هەمووتان هەر کێس بینەر و بیسەر ئێمەس سا ئێمە ئەچێ بە گۆیا هەر لێرە تا هەر کوێنە هەست سڵاوێکەین و چاوی ماچەکەین. ئێستا چ شتێکی ترمان پێشکەشەکەی دیارە ئەوەی ئارۆ ڕام کۆتەنمان دانا بۆ کۆتا بەرنامە بۆ دیاری بەڵام حەزمان کرد بە دەفەکە و جای تر گوێمان لە یەکێک لە بەرهەمەکانت بێ یەکێ لە گۆرانیە هەورامیەکان بێ هەر گۆرانێک خۆت پێت خۆش بێ. وەڵا من بازێ وەختەکان سبحان بۆی گوڵان مامۆستا سەباح بە دەفەوە ئەڵێم بازێ ئەلبەتە نازانم چون بۆ یەکمین جارێ خوێنم نازانم زۆر خۆش پێ لە گۆرانیە زۆر قورسەکان وەکو سیاسەوانە وایە سبحان سپاس. سبحان بووی گوڵان یاوەنا لەوەسیم سبحان بووی گوڵان یاونو لەوەسیم مەگەر وای ڕەحمەت خێزانەی گەوریم مەگەر وای ڕەحمەت خەزانەی کەریم. دەست خۆش کاکە ڕەزا چاو ڕۆحی سەباح هەورامی شاد بێ. سڵاو ڕێز دەنێرم بۆ کاک کارزانی کوڕی، بۆ هەموو کەسوکار و خانەوادەکەی. خاتوو ئارەزوو شاعیر ئەڵە چاوی میانی هەورامی دەنگخۆشی گەڕیان میدیا ماچەکەم. سڵاو بۆ منی سڵاوی بۆ منیش نادووە. هونەرمەند ڕەزا چاوڕەش پێشکەشکاری بەرنامەی چایخانەی گەڕیان کە ئەو چاخانەکەی دیجەی خاڵیە سڵاوی لێ بۆ نادووی. سپاس بۆ هەمووتان هاوڕێیان. سڵاو بۆ شەیدا خێرابادی بەخوا هەر ئەو سڵاو ڕێزی تری نادووە. شێخ ڕەزاڵە سڵاو بۆ دادە ژاڵا گیان بیرم چوو لەگەڵ ئەوەی کە تۆیا بینەرم سڵاوەکە هەموو ڕێزیان هەیە بۆت زۆر زۆر بەتایبەت. چاو هەمووتان ماچەکەم هاوڕێیان زۆر سپاستانەکەم. ئەم خاتوونە بەڕێزە وتمان تا سێشەمەیە یا چوارشەمە بڵێن هەفتەی ئایندە لێرەیە و هەچ میدیاکارێک یا هەچ کەسێک ویستی دیدار و دیمانەی لەگەڵ بکە من ئەمەوێ هونەرەکەی بناسرێ بەڕاستی ئەم کەسانە زۆر کەمن کە لە کۆمەڵگەی کوردەواری ئەم خانمانەی کە بە جلوبەرگی ڕەسەنی کوردی و بە هونەری ڕەسەنی کوردی خزمەت بکەن لە گۆڕەپانی هونەریە. خاتون جان من زۆر زیاتر ماندوو ناکەم چونکە بەڕاستی من بەرنامەکەی خۆتە گەر خۆت حەز بکەیت ئەوە هیچ چاوەڕێی هەر تا ئێستا بە تەماین ئەگەر بۆ دووترا ئارۆرام کەتمە ئەگەر ئەوەش نەبوو بە دڵی خۆت ئەتوانی ئەتوانی بە دڵی خۆت چی بە پێشکەشەی بینەران و بیسەرانەکەین بەڕاستی ئێمە چاوەڕێی ئەوین کە یا کوسە و هەجیج کۆسە وین ماجە ڕەحمی بنیە دڵ باب و کناچە وایە گۆران ئەو شعرم غەڵەت نەکردووە ئەمە هین بۆی نووسین خاتو شەیدا ئەڵە یا کۆسە و هەجیج کۆسە و وین ماچە ڕەحمی بنیە دڵ باب و کناچە یعنی باوک و کچ وایە شعرەکە وایە سپاس بۆ هەمووتان هاوڕێیان هەورامی زۆرن وەلێ خاتو شەیداش پێم وابێ هەورامی هەورامی مادەم لە سنە پێم وابێ هەورامی هەورامی لە سنە زۆرە وانە ئەرەوەڵا زۆرە. یعنی ئەو ئەوی کە من هەستم پێ کردووە زۆر لە هونەرمەندەکان بۆ نمونە نەجمەدینی غوڵامیش هەورامی ئەخوێنێ کاک ناسر زۆر جار هەموویان هەورامی خوێنن بەس بە ئەوانە ئەزانی چۆنە کاکە جەزا متاسفانە متاسفانە فەرهەنگی هەورامی زوانی هەورامی کولتوری هەورامی گەنجەکانمان خەریکن یعنی بە هەورامی قسە ناکەن خەریکە فرامۆشەوێ بەداخ گیزرانەوە ئەو هۆنە گۆرانی هەورامی بۆ خۆشیە زبانی هەورامی بۆ خۆشیە متاسفانە گەنجەکانمان خەریکن بە سۆرانی و بە فارسی و بە تورکی و بە ئەو زوانانە قسە ئەکەن. ئێمە بە دە ساڵی تر لە سلێمانی وای لێ مناڵەکانمان ئێستا من چۆتە مەکتەبی ئینگلیزی کەس کوردی نازانێ ئێستا مناڵی ئێرە کە چۆتە قوتابخانە چۆتە بەر کڵاس هەمووی بە ئینگلیزی قسە ئەکەن کوردیەکەی خۆیان بیر چۆتەوە. بەداخەوە بەداخەوە. برای شاعیر برای خۆشەویستم هاوڕێی دێرینمان کەسایەتی دیاری هەڵەبجە و هەموو کوردستان دەلیل جەمال بەڕێوبەری نووسینگەی وەزیری ڕۆشنبیری کاک دەلیل دەستخۆشیم بۆ خۆت و بۆ کاک جەزا بۆ میوانەکە هەزار ئافرین ئافرینی بۆ نردووی دەستخۆشی لێکردووی. چاوەکانە ماچەکان زۆر سپاس. شێخ ڕەزاڵە مامە جەزا جان ئەتوانێت گۆرانیی عوسمان هەورامیمان پێشکەش بکات جا وەڵا من لێ پرسم هی مامۆستا عوسمان هەورامی بان چاوجە نەزانم کامیان بۆ پیشکەش کەم. برادران باسی سەر عێڵ ئەرزم ئەمێ کرد. من و هەمووی گۆرانەکان مامۆستا عوسمان شارەزا نیم وەلێ هەر چیکی کێ شارەزا بم بەسەر چاوەکەم هامە خزمەتتانە. باشە خاتو شەیداڵە من هەورامی نیم بەس بەڵام تێئەگەمێ باشە هەر باشە دەست گۆرانی ئەی خاڵە ڕێبارەکە مامۆستمانتان پێشکەش زۆر باشە فەرموو. ئومیدوارم بە دڵتان بێ. گیان دەری دوو لە گیانیم ئینەمین خاڵوم و گیان لە خاڵومینیم گیر و دەی خاڵی ئەگیان گوناو گەلی دینیم شەری. تەنجەداخی ئەی گیانی خاڵ و خاڵی تۆ ئیویم کار و کوڕەکەی ئەی گیان 14 ساڵەی نۆ ئیویم کار و کوڕەکەی ئەی گیان 14 ساڵەی نۆ خاڵ و ڕیبوار ئەی گیان منیش ڕیبواریم منیش بسەوت و ئەی گیان دڵ برینداریم منیش بسەوت و ئەی گیان دڵ برینداریم. پێشکەش بە هەمووتان. دەم خۆش بێ دەم خۆش زۆر زۆر سپاس دەکەم حسین علی ئەڵێ سڵاوتان لێ بێ بەخێراتنی و خوشکە ئەکەم ڕێز و سڵاومان بۆ گشت کارمەندان بە تایبەتی کاک زاو ڕێبازی برام و کاک بران بۆ کاگالان سامان کەریم ئەڵێ دەنگێکی زۆر خۆشە بێ مۆسیقا خاتوو ئارەزوو من بیرم چۆ ئاماژەی بێ بەم خاتوو ئارەزوو شاعیر پێشکەشکاری بەرنامەی گوڵشەنی شعر خۆشی هەورامیە ئەو تا ئەوە هەورامیەکان هەموویشیان گرتووە ئەوە تا چی نووسیوە نووسیوەتی هیچ ئاوازێ ناگا بە سەدا و لە ڕێی لە گەروی هونەرمەندێکی هەورامی دیا هەیە تایبەت تایبەتمەندەکان زۆر جیاوازە چاو لێ کاکە ئەوە ئەوە زۆر بوونیەوە ماشەڵڵا شێخ ڕەزا لە زۆر زۆر سپاس ئەزێتمانان تەها ئەمەر ڕەمەزانی سڵاو ڕێزی ناردووە بە خێراتنی و خاتوونە بەڕێزە ئەکا زۆر زۆر بە گەرمی. خاتوو. زۆر سپاستان ئەکەم. یانی ڕاستەکە خۆ منش خۆم ئاماژەم پێ وتم ئەو لەرینەوە ئەو چریکە و سۆزی لە دەنگی هەورامیە هەیە یانی هەموومان ئەتوانین ئەگەر بمانێ زۆر لە خۆمان بکەین گۆرانیی ئاسایی بڵێینەوە بەس کەسمان ناتوانین سیاچەمانەی بڵێینەوە کەسمان ناتوانین ئەمەج باوەت پێ بڵێم ئێمەج وردە بەزمە تاین بێسین وتم پێت وتم کاری سیاچەمانە کاری مامۆستا گەورەکانە. ئێمە بەس هیچ وەخت ناتوانین بگەین بۆ حەدەکەی وەکو مامۆسا عوسمان یا وەکو مامۆسا ئەحمەد حسێن وەکو مامۆسا جەمیل و ئەو مامۆسا گەورانە سیاچەمانە بڵێین ئێمە بەس دەتوانین وردە بەزم بین. بەس خۆی خامەکە ئەساسە خامەکە لە دەنگی تۆ هەیە لە دەنگی ئەوانیشا هەیە من کە گوێبیستی زۆرێک لە هونەرمەندە هەورامیەکان بم زۆر جار کاک بورهان هەرچەنە گۆرانی ناڵێ بەس بۆ خۆمان نەیڵێ هەمووی ئەو شتەی تیایە ئەوەی کە ئەو تایبەتمەندی کە باسێکە ئارەزوو خان باسێکە ئەو تایبەتمەندیە لە قورگی ئێوە هەیە زۆر خۆشحاڵم من کۆتایی بەرنامەیە ئەمەوێت چیت هەیە خۆت بە بینەران و بیسەرانی بڵێی گۆرانیکیش بکەی بە دیاری بەرنامە پێش ئەوی کۆتایی پێ بێنین من لای خۆمەوە وەکو ئەم گەڕیان میدیایە وەکو رادیۆ و تەلەڤزیۆن و social media ی گەڕان زۆر زۆر سپاس دەکەم بەخێر بێی. زۆر سپاس دەکەم. ئێمە شانازی پێوەکەین بەڕاستی. دەستان خۆش بێ زۆر سپاس هەمووتانەکەم کێ داوەت منتان کردووە بۆ ئەم بەرنامە دەست هەمووتان ماچەکەم چاو هەمووتان ماچەکەم وەڵا من فقط گەرەکم و ئەو پەیامە گەێنم کی ژن ئافرەت ئەونێچ زایف نییە کی متاسفانە لە باشووری یا هەر لێرێچە لە ڕۆژهەڵاتی چە متاسفانە نایەڵن خانوەکان دەرکەون ئەوانە کە شاعرن ئەوانە کە دەنگیان خۆشە گۆرانی وێژن یا کار یا کار هونەریەکەن متاسفانە ناتوانن نایەڵن یا کەسوکاریان برایان یا باوکیانە شوێن ئیجازیان پێ نەدا من هەر لێرەوە گەرەکمە بێژم بێژم خوایشکەم لەو دایک لەو باوک و لەو براوانە کە هەمچین خاتونێکیانەیە واقعا سایە خۆشە شاعرە هەرچ کێس بەرگیری نەکەن و بتوانن هەرچی کێس بۆ بۆ جامعی خۆی بکاری بێنێ من زۆر زۆر سپاس دەکەم لێت ناشارمەوە لێرە خانمێکی پێشکەشکارمان هەبوو خاتوو حەمیدە سنەیی حەمیدە هەورامی ئەویش بە هەمان شێوە هەم دەنگی خۆشە هەم شاعیرە بۆ ئەو لە جێگەی من ئەم بەرنامەی پێشکەش کرد ئەیت ئەمڕۆ شتەکانەوە بە ڕێکەوت ڕێکەوت کە بەڕێزت میوان بووی لە بەرنامەکەی منە بەرنامەی بەستە و گۆرانی سوپاسی خاتوو هەڵاڵە شەوکەت لهۆنی شاعیر و زۆر خۆشەویست دەکەم کە تۆی بە ئێمە ناسان جارێک لە بەرنامەی نزیک کردەوە لەگەمانە. هیچم نەماوە بۆ تۆ بە ناوی هەموو گەڕێ میدیاوە. زۆر سپاس هەمووتانەکەم چاوتان واچەکەم دەست دیاری بەرنامەش هەر شتێکمان پێشکەشەکەیت بە دڵی خۆ هەواران پێشکەش بە دڵی خۆت. زۆر سپاس کی بۆ لەگەڵ گوێبیستن لە ئارۆ ڕامکۆتەن کۆنە هەواران من کۆتایی بە بەرنامەی ئەمڕۆ ئێنم لەگەڵ دەنگە بەسۆزەکەی خاتوو ژاڵە هەورامی. سپاس بۆ هەمووتان هاوڕێیان. سپاس بۆ پشتی کامێرا کاک بورهان هەورامی، گۆران هەورامی، ئیدریسی بێداران، کاکە ئاران، کاکە هاوبەش، کاکە ڕێبازی خۆشەویست جێبەجێکار و دەرهێنەری بەرنامە سپاسی. زۆر سپاستان ئەکەم چاوتان ماچەکەم. گیان ئارۆ ڕام کەوتن گیان کونە هەواران ئاخ ئارۆ ڕام کەوتن گیان کونە هەواران هێرشادیم ساڵیم گیان بەغەمی یارەوان گیان شادیم ساڵیم گیان بەغەمی یارەوان گیانی نەخەیلی وەن گیان دوور لە یارانیم گیانی نەخەیلی وەن گیان دوور لە یارانیم گیان سۆگەن مەودەیمی ئەرتەژنەی وارانیم گیان سۆگەن مەودەیمی گیان تەژنەی وارانیم. جاینە خەیلی وێن گیان دوور کەوتەو توناوە گیانینە خەیلی وێن گیان دوور کەوتەو توناوە گیان پەوچی پیجورە گیان کەم ڕەنگ و بوونەوە گیان پەوچی پیجورە گیان کەم ڕەنگ و بوونەوە گیان کەوتن بەینی ماوان گیان حەوکەش و حەوکو ئیتخوا مشە ماڵ بارو گیان بووی هەناسەی تو. گیان مەرشە ماڵ بارو گیان بووی هەناسەی تو گیان هەناسەی سەردیم ئاخدای لەسەر کیوان گیان هەر منم سازا ئاخ فەڵەکەی شیوان. گیان هەر منم سازا گیان فەڵەکەی شیوان.